جوانن ئەبینن کە چەند جوانە سڵاوتان لێبێ ئازیزان ئێستا سەرقاڵی کردنەوەی ئەم دیاریە بووم ئەم دیاریە جوانە هاوڕێیەکی جوانم بۆی هێناوم جا کاری دەستی خۆی تایە وەکو ئەبینن دەستبەنی دروست کردووە جا بابیشی کەمە دەستم زۆر جوانە ڕەنگەکەشی لەگەڵ موسیلەشی تیا بە ئەوەشتان پیشان بم جا ئازیزان هەروەکو ئاگادارن لە بەرنامەی خەون و بەرنامەکانی تری ماوەی مناڵان ئێمە گرنگی زۆر زۆر ئەین بۆ مناڵانی کە خۆیان لە ماڵەوە سەرقاڵەکەن بە کاری دەستی جا زۆر زۆر دڵخۆشم لەبەرەوەی کە مناڵەکان بەهرەیەک لە خۆیانا ئەدۆزنەوە و ئەتوانن ئەو کاتی کە هەیانە خۆیان سەرقاڵ بکەن بەم کارانەوە لە بری ئەوەی کە ئامێرە زیرەکەکان بەکاربێنن جا ئەمڕۆش سەنامان لەگەڵە سەنا مناڵێکی زۆر جوانە ئەویش کاری دەستیەکات لە ماڵەوە ئینجا دنیایەک شتی دروست کردووە دەستبەن و ملوانکە و پێتان ناڵم تا ئەچین بۆ ماڵی خۆیان بەڵام با ئاگادارتان کەمەوە خەونەکەی چیە؟ خەونەکەی سەنا ئەوەیە کە پێی خۆشە ئەم کارانەی پێشکەش بە مناڵانی نەخۆشخانەی هیوا بکات. جا منیش ئەو بیرۆکەی سەنام زۆر زۆر بە دڵ و ئەو پێم جوان بوو بۆیە ئەمڕۆ پێکەوە لەگەڵ ئێوەیە کارە جوانەکانی سەنا ئەبین بۆ مناڵانی نەخۆشخانەی هیوا و دڵخۆشیانەکەین. لەگەڵمانا بن بزانن کە چۆن کارەکەین بۆ سەنا. هاوڕێیانم با پێکەوە پەیوەندی کەین بە سەناوە با بزانین لە ماڵە ئامادەیە کە بچین سەردانی بکەین. سەنا چۆنی ئەم کاتەو باش سەنا گیان پێم بڵێ تۆ خەونت ئەوەیە کە حەزەکەیت ئەو کارە دەستیانت کە لە ماڵەوە خەریکیت بیەی بە مناڵانی نەخۆشخانەی هیوا ڕاستە؟ بەڵێ. زۆر باشە جا منیش پێم خۆشە ئەمڕۆ کە کار بۆ خەونەکەی تۆ بکەم و خەونەکەت بەدی بێنم و هانی مناڵانیش بین کە ئەوانیش وەکو تۆ بتوانن لە ماڵەوە خۆیان سەرقاڵکەن بەو ئیشانەوە و دڵی هاوڕێیانیان یاخود مناڵانی تر خۆشکەن جا ئەگەر لە ماڵ بی پێم خۆشە بێم بۆ لات لە نزیکی شەوە گفتوگۆیەک بکەین تۆ پێو چۆنە باش بەخێر بن بەخێر بن خۆش بیت کەواتە ئامادە بە من یەم بۆ ماڵی ئێوە باشە زۆر چاکە جاری خوات لەگەڵ حافیز ئازیزانم سەنا ئامادەیە و منیش ئەوە کۆمپیوتەرەکەی ژووری مناڵانم کوژانەوە و ئێستا ئەڕۆم قەمسەڵێکی گەرم لەبەرەکەم خۆم ئاماداکەم منیش و ئەڕۆم بۆ ماڵی سەنا لەگەڵمانا بن. ئازیزانم وەکو ئەبینن من ئێستا هاتووم بۆ ماڵی سەنا ئێستا لە کۆڵانی ماڵی سەنام جا ئەمەش ماڵی سەنایە پێکەوە ئەڕۆینە ژوورەوە بۆ ئەوەی ئیشە جوانەکانی سەنا ببینین لە نزیکەوە گفتوگۆی بکەین و دواتر خەونەکەی بەدی بێنین جا لەگەڵمانا بن. ئەوەش سەنا سەنا گیان چۆنی قوربانی زۆر سپاس. بینەرانمان وەکو ئەبینن من و سەنا دانیشتوین بۆ ئەوی کە دەستکەین بە گفتوگۆکەمان جا سەنا لێرە مێزێکی داناوە و کارە دەستەکانی خۆشی لەسەر داناوە زۆر زۆر جوانن ئیشەکانی بەس سەرەتا با بزانم سەنا خۆی چۆنە چۆنی یاخوا باش بی سەنا پێمان بڵێ چەند ساڵی دیانزە ساڵە یانزە ساڵە سەنا یانزە ساڵە و کاری دەستیەکە ئەمە لە چەند ساڵی و خەریکی چەند ساڵ نزیکی ساڵێکە بێ خەریکم نزیکی ساڵەکە ئی چۆن دەستی پێکرد یەکەم جار من. یەکەم جار من هاوڕێکانم زۆر ئەیان کرد جا من پێشووتر زۆر مۆبایلمە کرد جا حەزم نییە لەما کە ئەمەم هاوتە بەرچاو حەزم لە مۆبایل نەما یەکەیەکە ئەم شتانە فێر بووم هەر ڕۆژێک جۆر جۆر هەر جۆرێک فێر نوعە جۆرێک فێر زۆر باشە ینی هەر ڕۆژە و شتێکە دروست کردووە بەڵێ ئافرم کەواتە هاوڕێکانت هانیان نای کە تۆش دەست پێ بکەیت چاوت لەوان کرد زۆر زۆر باشە پێم خۆشە ئەی پێم بڵێ تۆڵی پێشتر مۆبایلم بەکارهێنا بەڵام ئێستا خەریکی ئەم کارم کامیان خۆشترە بەس بەڕاستی ئەمە خۆشترەکە بەڕاستی ئەمە سوودیشی زیاترە وایە ئەی ئەمە تەرکیز ئەکاتە مێشکت ئافرم کەواتە هەستەکەی کە سوودی لێ بینیوە بەڵێ زۆر زۆر باشە کەواتە وەکو سەنا باسی کرد لەگەڵ ئەوەی کە شاشەکان یاخود ئامێرە زیرەکەکان بۆ مناڵەکانمان خراپە بە پێچەوانەوە ئەم کارانەش وا لە مناڵەکە کە تەرکیزی بۆ بگەڕێتەوە بتوانێ و باشتر ئیش بکات لە و لەگەڵیشا بۆ خوێندنەکەش بۆ لە بڕۆی کە تۆ لە قوتابخانەی کاتێک ئەمە ئەکەیت و تەرکیزت باشە بێ یاریەکی مێشکیە ئەو کاتە لە قوتابخانەش زۆر زیرەکترەبی وایە زۆر باشە. ئەی پێم بڵێ ئەمانە چۆن دروست دەکەی چۆن بیری لێکەیتەوە ئەم دەست بەنە دروستکە یان ملوان کە من سێری یوتوب ئەکەم لە یوتوب ئەنواع شتی تایە ئەمان من بەس سێری ئەم شتانە ئەکەم لە یوتوب زۆر باشە ئێستا یەکێکە هەڵیژێم فێری چنینیش بم چنینیش بەڵێ زۆر باشەکەی ئەی چۆن ئەو خۆت فێرەکەی هەر لە ڕێگەی یوتوب یان چۆن؟ نا یوتوب نا ڕفقەکانم ئامۆژگاری ئەکەن و دایک و باوکم ئامۆژگاری مەکەن. زۆر باشە پێم خۆشە کە خێزانەکەت و هاوڕێکانت هاوکاری تۆکەن و ئامۆژگاریتەکەن ئەجا پێم بڵی لەگەڵ ڕفقەکانتا دروستەکەن پێکەوە بەڵێ چیتان دروست کردووە پێکەوە دەی پیشان زۆرم دروست کردووە ئەمەم دروست کردووە ئەمە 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 هاوڕێکمان بەر ئێمە زۆر حەزمان لە هینا موروشت خوشکە گەورەکەی بۆ ئێمە بە دیاری بۆی کڕی بوو بە دیاری بۆ ئێوەی کڕی بەڵێ ئەی باشە ئەی کاتێک کە پێویست پێ بێ دواتر خێزانەکەت هاوکاری دەکەن وایە ئەی پێم بڵێ وتت دەخیلەم هەیە وانە سەرتا باسمان کرد لەگەڵ خۆیان تی دەخیلەیەکیشم هەیە پارەش کۆکەمەوە دواتر پێداویستەکانیشی پێکڕم بەڵێ زۆر زۆر باشەکەی پێم خۆشە کە مناڵانی تریش چاو لە تۆ بکەن ئەوانیش بتوانن کە دەغیلەیەک بکڕن بۆ خۆیان پارە کۆ بکەنەوە و بیەن بە شتی بەسوود وەکو سەنە ئەی ئەمانە ئەوە چی بەردە بەڵێ ئەوە بەردی ئاویە چەند جوانە بەردی ئاویە باشە ئەم بەردە چی لێ دروست دەکەی ئەوە بازنە شتی لێ دروست دەکرێت باشە چەندێکی پێچێت ئەم بازنە چەندێکی سەعاتێ چوار ساعت نا پێنج دقی پێچێت تاو پێنج دقیان پێنج ساعت پێنج دقە بەڕاستە ئەو ئیشە وردە پێنج دقە بەڵێ زۆر زۆر باشە کەواتە خێراشی بەڵێ هەر بژیت ئەی پێم بڵێ ئەمە بەردە ئەمانە وتت پولەکەن ئەمە چییە؟ ئەوە ئەوە موروە بەڵێ چەند جوانن سەیری کەن ئەو هەموو ڕەنگانە بەڕاستی بە دڵی منە باشە تۆ حەز لە چ ڕەنگێکە زۆر من حەزم لە مۆرە مۆر ئەو ڕەنە مۆرە بەڵێ منش حەز لەو پەمەیە زۆر جوانە ئەی پێم بڵێ ئەمانە چین ئەمانە پیتە ئەوە پیتن تۆز تێکەڵاو بوون ئەی دواتر چۆن جیانەکەیتەوە هەر زۆر ئاسان هەڵیڕژیت ئەگەر تاقەتن نەبێت بەخۆ لە جیاتی ئەم شتانەکەی ئەتوانی ئەمانەش بکەیت توانی ئەمانەش ڕێکخەی بەڵێ بژی چیتر بە ئادی ئەمانەش ببینین چەند جوانە سێری کەن چەند ملۆن ئەمە بەرم بۆ خۆم نابێت لە بڕێکی تۆیە بە ئیشی لەسەرکەی وایە بەگاڵتەم بوو ئەی پێم بڵێ ئەمانەی تر ئەمەش بە هەمان شێوەیە ئەمە دوو پەپولەی هەیە دوو پەپولەکەی جیان کردێتەوە ئەوانە یا نیوی ئەوە بوو بەڵام ئەمانە دایکم بیرۆکێکی هاو بچی ئەمە با بکەین بە هەمووی بەخڕ ئەوەش ئاوا بێت کاتی دایکی هاوکاری دەکا بەڵێ زۆر باشە. دایکم خۆی زیاتر هاوکاریە کردم ئەوێ فێری ئەمە بە و ئەمە بە ئیتر کە ئەها ئیتر شت سەیڤکات لە ناو شتە فێری گوڵ گوڵمەکات و ئەم شتانە فێری گوڵ تەکا لە بازنەکانە دروستیکەی بەڵێ زۆر باشە ئەی دەستی وێنە کێشان هەیە باشم تایە باشیت؟ ئەتوانی خۆشت دیزاین کەی لەسەر کاغەزێک دواتر بیکەی بە بازن باشە پێم بڵێ ئەمە بیری لێ کردوتەوە لە داهاتووە هەر کاری لەسەرکەی بەڵێ حەزەکەی لە داهاتووە چۆن کار لەسەر ئەم خەونە بکەی ئەمە بیم بە مناڵە کە گەورە بووم بی بێخشمەوە بیم بە مناڵە کاتە ئەو کاتە شەر حەزەکەی هاوکاری هاوڕێکانت یاخود مناڵی تر بکەیت بەڵێ ئەوانەی کە هیچ نازانن ئەمێ هاوکاریان کەم. ئەو کاتە تۆ فێریانەکەی بەڵێ. تۆ سەرەتا وتم من لە هاوڕێکمەوە فێر بووم کاتە پێچوانە ئەبێتەوە ئەنجا تۆ فێریانەکەیت بەڵێ. زۆر باش ئێمە چیە؟ ئەوە لاستیکە. ئەم لاستیکە بۆ چی باشە؟ ئەوە ئەها ئەمانی پێەکەیت. ئەوانەی پێ دروست دەکەیت. بەڵێ. ئەی باشە پێم بڵێ هەبووە کە شتەکە دروست کەیت و دواتر بپچڕێ ئەنجا بێتاقەت بیت؟ ئا زۆر وا بووە. زۆر باو لاتەوە؟ بەڵێ. بەزەر بەردەوامی. بەڵێ. باشە جا خەونەکەی تۆ ئەوەیە کە حەزەکەیت ئادی بۆمان باسکە. حەزەکەم ئەمان بە زووی چاک بنەوە و هەست حەزەکەم هەستیان چۆن بێت کە من ئەم شتە جوانانیان ئەم شتە بچووکانیانێمێم ئا زۆر دڵخۆشە بن بەم شتە بچووکانە با گەورەش بێ هەر دڵخۆشە بن. ئافەرم ئەکیدم کە زۆر زۆر دڵخۆشە بن و پێکەوە ئەیان بینین کە چەندێک دڵخۆشە بن و ئیشەڵا کە زووش چاکە بنەوە بە هیوای لەشساغی بۆ هەموو مناڵەکانی نەخۆشخانەی هیوا ئەمڕۆ پێکەوە خەونەکەی سەنا بەدیێ هێنین و ئەڕۆین ئەم دەستبەنە جوانانە ئەبەخشین بە مناڵەکان و دڵخۆشیانەکەین لەگەڵمانا بن کاتێک گەڕۆین بۆ ئەوێ تۆ ئامادەی بەڵێ ئەمانە بێنین هەر هەمووی بەڵێ ئەمە چەند دانەیە 50 50 دانە و دروست کردووە ئافەرم هەر بژیت کەواتە پێکەوە کوانەکەینەوە و ئامادەیانەکەین و ئەڕۆین باشە لەگەڵمانە بن. جاوکۆبینن ئێمە ئیسە لە بەردەم نەخۆشخانەی هیوایان دڵخۆشم کە خەونی سەنا بەدیهێنین و ئەمڕۆ هاوکاری مناڵەکانەکات و دیاریان پێبەخشێ پێم بڵێ دڵخۆشی تۆش وەکو من زۆریش پێت خۆشە کە بڕۆینە ژوورەوە لە نزیکەوە بیان بینیت و کارەکانی خۆتیان پیشان بیت و پێیان بیت زۆر باشە کەواتە با پێکەوە بڕۆینە ژوورەوە لەگەڵمانا بن. ئەجا ئیستا گەشتوینەتە قاوشی مناڵان جا جانتاکەی سەنا پڕە لە ئیشە جوانەکانی کارە جوانەکانی جا با پێکەوە ئامادەی کەین تۆ ئەو سەبەتەی بگرە باشە بازنەکان لە کوان لێرەیە باش ڕاستی زۆر قورسە جانتاکەی با من یارمەتی بەم نا وەرێرە وەر شوێنی خۆم سە من هاوکاری دەکەم باشە بازنەکانیش ئاواتن جا لێرە دای ئەنێین باشە بۆ ئەوەی کە مناڵەکان بە دڵی خۆیان هەڵی بژێرن باشە باش بە دڵتە ئاوایی بەم شێوێ مستیرەشی تایە زانی ئەمەش ئەکەینەوە ناوی تەواو ئەمەش با بکەینەوە ناوی زۆر چاکە ئێستا با لە یەکەم ژوورەوە دەست پێکەین ئەڕۆین بۆ لای ئەو مناڵە و لەگەڵمانە بن. ئازیزانی هاوڕێمان بەرنامەی خەونی ئەم جارەمان گەشت بە کۆتایی و خەونی سەنا بەدی هات و سەنا زۆر زۆر دڵخۆش بوو لە بەرەوەی کە توانی دڵی مناڵەکانی ئێرە خۆش بکات و بەو ئیشە جوانانەیان سوودێک بگەیەنێ جا بە هیوام کە لە داهاتووشا کاری لەسەر بکات بۆ ئەوەی کە. ئەم بەهرەیەی باشتر و باشتر بکات و لە داهاتوە سوودێکی هەبێ بۆ خۆی. جا پێم بڵێ تۆ هەستت چۆنە؟ دڵخۆشی؟ دڵخۆش بۆی کاتێک توانیت مناڵەکانی نەخۆشخانەی هیوا لە نزیکەوە بیبینیت و ئەو دیاریان پێشکەشکەی کە ساڵێکە خەریکی زۆر باشە منیش دڵخۆش بووم بە هیوام کە هەموو مناڵەکانی تریش وەکو سەنا بتوانن کە ئەوانیش بەهرەکانی خۆیان بدۆزنەوە و خۆیان سەرقاڵ بکەن بە کاری دەستی یاخود وێنەکێشان یان هەر بەهرێکی تر کە هەیانە لە بری ئەوەی کە ئامێرە زیرەکەکان بەکاربێنن تۆ ئەڵێی چی؟ من تۆ ئامۆژگاری و چیە بۆ مناڵەکان؟ من داوا لە هاوڕێکان و هەر کەسێکە ئەکەم دوورکەونەوە لە مۆبایلە شتە ئەلکترۆنیەکان. ئەلکترۆنیەکان زۆر ڕاستەکە بە گوێمان بکەن زەرەر ناکەن جا لە کۆتاییا بڵێن چی من دیاریەکم هەیە بۆ تۆ باشە چاو بنوقێنە ئیسە منەی هێنم چاو کەرەوە فەرموو پیرۆز بێ با پێکەوە ماڵاواییان لێ بکەین تا بەرنمەیەکی تری خەون بەخواتان سپێرین خواتان لەگەڵ.